ماوي دوروج روج ما, ما لهولير كردستان برئيس حيان عبد الغني وزيري نوتا عراق کوبن ویلګل سره وکړ د وسان چربان بارزانی كوبن ویلګل سره حکومت یری میکردستان مسرور بارزانی دوه روز كوبن ویلګل وزارت حساب سره سره حکومت یری میکردستان شاند کی ګورل حکومت یری میکردستان گفتو کان سره نه ذکر د سپیکر نه نه ذکر نوتی یری میکردستان حبوبو خوشبو چن خله کی کم لګل جناب وزیر گفتو کو جناب وزیر سپاس بو وکړ لګل هم كوبن وطن لماوی دوه روز مان وطن لهولر لګل حکومت یری میکردستان بو د سپیکر نه نه نوتی یری میکردستان شوبو يا الله بسم الله الرحمن الرحيم أه، نحن الآن موجودين في محافظة إربيل وفي إقليم كردستان بناوي خوي جورو مهربان استا إما هوليرين كردستان بە سۆکەتی شانێکی باڵای وەزارەتی نەوت هاتووین کە دوو بری کار و ژمارەیەک بە ڕێوبەری گشتی و ژمارەیەک کارمەندی پێشووی وەزارەتەکە لەخۆ دەگرێت. ئامانزیسەرەکی ەردانەکە چارەسەرکردنی پرسەکانە لەگەڵ بریانی وەزارەتی سامانە سروشیەکان لەپێنناو دەسپێکردنەوەی هەناردەکردنی نەوتی عێراق و. بەرهەمهێنانی نەوت لە چێلگەکانی نەوتی هەرێم. لە دوو ڕۆژی ڕابردوودا زننجیرەیەک کۆبوونەوە کراون. کۆبوونەوەی یەکەم لەگەڵ ڕێزدار مەسوور بارزانی بوو. ڕوونکردنەوە درا لەبارەی هەموو ئەو بابەتانەی کە پەیوەستن بنەوت دواتر کۆبوونەوەیەکی فراوانمان کرد لەگەڵ وەزارەتی سامانە سروشتیەکان و کارمەندانی پێشکەوتوی وەزارەتەکە و کۆمەڵێک ڕاوێژکاری کاروباری تەکنیکیی تیدا هەموو جونگەکانی ئەم دۆسێت تاوتوێککراسەرەتا سروشتی گرێبەستە نەوتیێوا ژۆکراوەکان لەگەڵ کۆمپانیەکانی دەرهێنان باسکرا وەک دەزانن گرێبەستەکان بەشداریکردن لەبرهەم. بەڵام بۆ ئێمە وەک حکوومەتتی فیدرالی بە پێی دەستوور ناکرێت بەم شێوەیە مامەڵە لەگەڵ ئەو جۆرە گربستانە بکرێت هەر بۆیە باس لە گۆڕانکاری لە نمونەی گرێبەستەکان کرا لەگەڵ ناندنی مۆدلی ئابوووری ئەم گرێبستانە وەزارەتی سامانە سرشتەکان ڕوونکردنەوەی تەواوی دای وەزارەتی 90ی فیددراالی سروشتی ئەم گرێبستانە بۆ وەزاری نوت ڕوون بووە لەگەڵ بەشی حکووممەتی فیدراالی و بەشی حکوومەتتی هەرێم و بەشی کۆمپانیەکان پرۆژەیەکمان هەیە بۆ ئەوەی ئەو گرێبستانە لەگەڵ یاسا بگونجێرێت بە شێوەیەک دەستوری عێراققی ڕێگەی پێ بدە. هەروەک دەزانن لە چوارچێوەی گەڕی پێ می مۆڵەتی کارکردندا وەزارەتی نوت. گرێبستی لەگەڵ ژمارەیە کۆمپانیا کردووە لەسەر بنەمای دابشکردنی قازانچ، نەک دابشکردنی بەرهم. پ شیوان بەخواارێک کەوتن دەکرێت لەسەر گونجاندنی گرێبەستەکان بەم شێوەیە. وێ ڕای ئەوەش هەناردەکردنەوەی نەوت باسکرا لە ڕێگەی هێلی گواستنەوەی نەوتی عێراقی توورچی. ڕێککەوتن لەسەر زۆر خاڵکرا. هەندێک بابەت پێویستی بە چارەس و ڕوونکردنوەیە. لەبارەی سروشی گرێبەستەکانەوە ڕوونکردنەوەمان لە برایانی هەرێمی کوردستان وەرگ. ئێمە شێکۆڵینە و شیکردنەوە بۆ ئەو گرێبستانە دەکەین. لەگەڵ زانینی سروشتی گرێبەستەکان. ئەوەش بە ئامانزی دەستپێکردنەوەی نەود زۆر ڕشدین لەسەر ئەوەی پرۆسی بەرهەمهێنان و هەناردەکردنەوەی نەوت پەلەی تێدا بکرێت وەک هەمووان دەزانن نیاسایی بجەی دەوڵەتی فیدرالی ئەوەی بەسەر هەرێم سەپاندووە کە ڕۆژانە 400هزار بەرمیل نەوت بەرهەم ڕادەست بکات ئەم بڕ لە ڕێگەی هێلی بۆڕی گواستنەوەی نەوتی عێراقی توورکیی هەناردە دەکرێت چونکە بجەی دەوڵەتی عێراق بە شێوەیەیسەرەکی پشت بە هەناردەکردنی نەوت دەبەستێت ئێمە لەم ماوەیە ئەم ڕەمان دەدەست پشت به خدا لګل براینی هرم د دین لنزیکترین کدا دز به برهم او هنار د کرنوې نو د بکینو د بغداد بولې کولینه ول او غریبستانه پشت به خدا لروجانی د هاتو ده لباري کرنوې نو د گین القادمه سوف يعني يصار الى اتفاق حول استئناف التصدير ان <applause> شاء الله رنا حكومه ريم کې شی لګل امانه به پێداچوونەوە بە ئەخودا بڵام کۆمپانیەکان شەریکات تێشیان هەبێ لەگەڵ شەریکات و کۆمپانیەکان قسەکەن بۆ چارەسری ئەم بابەن ساارهنا نقااشلو لەگەڵ برایانی هەرێم بە دیاریکراوی وەزارەتی سامانە سروشەکان گفتوگۆکرا ڕێک کەوتین لەسەر ئەنجامدانی کۆبنەوەی هاوبشی نێوان وەزارەتی 90وتی فیدراالی و وەزارەتی سامانە سروشیەکان و نوێنەرانی کۆمپانیا بیانیەکان کە لە هەرێم کار دەکەن.

کێ دەبێ ئەو پارێبدا ئەو جگەلەوەی کە داوا ملیارد دۆلاری دیکە کە کە پێشتر یان حکوومەتی هەرێمی کوردستان پێشتر نوتتی فرۆشتووە ئەوە چۆون چا سەرەکە نوتیدا و پارەی وەرگتوەوە کێککە لە کێشەکان ئە بابەتە چۆ چا سەرەکەن خوافی ئەقللییم پاراوو ها برایی هەرێم ئەو قەرزە و داواکاریانهیان خستە ڕوو لە بارەی کۆمپانیا بیانیەکان کە لە هەرێمی کوردستان کار دکات لە کاتی گفتوگ و دیالۆگەکانی داهاتوو ئەمە لە بەرچاو دەجیرێت. بشت بخوده لسرمه دگینه صارسری کړدی الى حلول عمليه لذلك جشبینا بو بمزوانا هنارد نو دسپیدکاتو ان شاء الله يعني نحن متفائلون من ذلك بشتوان بخوده جشبینن هم او کشی کله گفتو گوکان دا بینی معنا رینیبو هر دولا پیداجیرن پنا بخوده لخيراترین ک ده هنارد کرنو نو دسپیدکاتو بخير بأسرع وقت ممكن ان شاء الله شكرا معالي الوزير زورس پاس